ئایا بەدوای شوێنێکی گونجاو دەگەڕێی کە پێداویستیەکانی gaming لە PC و console و مۆبایل بە کوالێتیەکی بەرز و بە نرخێکی هەرزان بفرۆشن؟ ئێستا دارین گەیم باشترین و باوەڕپێکراوترین و گەورەترین براندی game ە لە کوردستاندا کە سەرجەم پێداویستیەکانی gaming دابین دەکا بە گونجاوترین نرخ. دەتوانی PC build بکەی لەسەر خواستی خۆت و سەرجەم پارچە جیاوازەکانی PC بەردەستە لەگەڵ نوێترین console ەکانی پلەیستەیشن و ئێکس بۆکس. لە دارین گەیم سەرجەم پێداویستیەکانی gaming وەک headset و ماوس و کیبۆرد و mousepad و مێز و کورسی gaming و نوێترین یاریەکانی پلەیستەیشن و ئێکس بۆکس و کارتی سەرجەم store ە جیاوازەکان بەردەستە بە هەرزانترین نرخ لە تەواوی کوردستاندا و ئێکسسواراتی gaming و سەرجەم پێداویستیەکانی ڕازاندنەوەی ژووری gaming و تیشێرت و جلوبەرگی gaming بە گونجاوترین نرخ بەردەستە و هەروەها توانای چاککردنەوەی کێشەی console و PC gaming یان هەیە گەیاندنیان هەیە بۆ سەرجەم شار و شارۆچکەکانی کوردستان و surprise ێکی گەورەی بۆتان ئامادە کردووە هەر ئێستا بچن subscribe ی کەناڵی دارین گەیم بکەن لە یوتیوب و comment بۆ کۆتا ڤیدیۆی کەناڵەکەی بنووسن ناوتان دەچێتە تیروپشکێکەوە بۆ بردنەوەی PS four ێک و بەم زوانە تیروپشکەکە ئەنجام دەدات ناونیشان سلێمانی سەهۆڵەکە تەلاری سالم نهۆمی دووەم لەگەڵ دارین گەیم هەمیشە باشترینەکان بەدەست بهێنە. The Simpsons زنجیرە ئەنیمەیشنێکی کۆمیدی ئەمریکییە کە بەرهەمی کۆمپانیای فۆکسی ئەمریکییە و بە یەکێک لە درێژترین و سەرکەوتووترین زنجیرە ئەنیمەیشن دادەنرێ کە تاوەکو ئێستاش لە شاشەی تەلەفیزۆنەکانی ئەمریکا تەماشا دەکرێت کە تاوەکو ئێستا سی بەشی لێ دروست کراوە کە 662 ئەڵقەیە و لەوانەیە زۆربەمان ئاگادار بین لەوەی ئەم زنجیرە ئەنیمەیشنە زۆر دیمەنی تێدا دەرکەوتووە کە لە ڕاستیدا ئەو دیمەنانە ڕوویان داوە. یاخود بە شێوازێکی تر بڵێم ئەم ئەنیمەیشنە پێشبینی زۆرێک لە ڕووداوەکانی کردووە کە دوای چەندین ساڵ ئەو پێشبینیانە ڕاستەقینە دەرچوون و لە ژیانی ڕاستیدا ڕوویان داوە و منیش لەم ڤیدیۆیەدا باسی چەند پێشبینیەکی زنجیرە ئەنیمەیشنەکەتان بۆ دەکەم کە لە ڕاستیدا ڕوویان داوە. پێشبینی ڤایرۆسی کۆرۆنا، ماوەی هەفتەیەکە ڤایرۆسی کۆرۆنا جیهانی بەخۆیەوە سەرقاڵ کردووە کە کەسانێکی زۆر لە وڵاتە جیاوازەکانی جیهان تووشی دەبن و دواتریش بە مردنی مرۆڤەکە کۆتایی دێت. لە ساڵی 1992 زنجیرە ئەنیمەیشنی سیمپسۆن پێشبینی بڵاوبوونەوەی ڤایرۆسێکی لەم شێوەی کردووە کە لە ئەڵقەی 21 دا دەردەکەوێ هۆمەر سیمپسۆن ئامێرێکی خۆشناوی دەرهێنەری سەوزە و میوە دەکڕێ کە لە ڕێگەی تەلەفیزۆنەوە بینیوێتی و ئامێرەکە لە ڕێگەی بۆکسێکەوە لە وڵاتی یابان بۆی دەنێرن یەکێک لە کارمەندەکانی کارگەکە نەخۆشە و دەپشمێت و کاتێک بۆکسەکەی هۆمەر سیمپسۆن دێتە بەردەستیان لە کاتی ئامادەکردنیدا کارمەندەکە دەپشمێتە نێو بۆکسەکەوە و ڤایرۆسەکانیش دەچنە نێو بۆکسەکەوە و کاتێک بۆکسەکە دەگاتە دەستی هۆمر بە پەرۆشەوە هەڵی دەپچڕێت بەڵام دواتر ڤایرۆسەکە بڵاو دەبێتەوە لە ماڵەکەدا و بە هەمان شێوە چەندین کارەکتەری تریش داوای بۆکسی لەو شێوەیە دەکەن لەو کارگەیەدا و بە هەمان شێوە ڤایرۆسەکان تووشی ئەوانیش دەبێ و ئەمەش زۆر بە ڕوونی دیارە کە ڤایرۆسی کۆرۆنایە چونکە زوو بڵاو دەبێتەوە، هەروەها ئەوانەی کە تووشی ڤایرۆسەکە دەبن دەپشمن و پلەی گەرمی لەشیان بەرز دەبێتەوە، ئەمەش نیشانەکانی ڤایرۆسەکەیە. Please don't tell the supervisor I have the flu. I've been working with a shattered pelvis for three weeks. Oh, my juice loosener's never gonna come. Hey Dad, this came for you in the mail. Woohoo! Happy birthday. Happy birthday. Sir. Good lord. Flu germs entering every orifice in my head. What the? پێشبینی مردنی کۆبی برایند لەوانەیە زۆربەی هەرە زۆریمان ئەم یاریزانە بناسین پێشتر کۆبی برایند یاریزانێکی بەتوانای یاری باسکە بوو لە ئەمریکادا و بەشداری لە چەندین خولی یاریزانە نایابەکانی وڵاتی ئەمریکادا ئەنجام دەدا لە ساڵی 1996 لە تیپی لۆس ئانجلۆس لایکرس و لەم چەند هەفتەی پێشوودا بەهۆی ڕووداوی کەوتنە خوارەوەی هەلیکۆپتەرەکەی لە کالاباساس لە کالیفۆرنیا خۆی و کچەکەی گیانیان لەدەستدا. و لە ساڵی 2017 زنجیرە ئەنیمەیشنی سیمپسۆن لە یەکێک لە ئەڵقەکاندا پێشبینی ئەم ڕووداوەیان کردبوو وەکو دەبینن کۆبی براین بە فڕۆکەکەی دەکەوێتە خوارەوە پاشان لە نێو فڕۆکەکە دێتە دەرەوە و خەڵاتە جیهانیەکانی بەدەسەوەیە. Oh shit! It's Kobe Bryant! Help me! Just pass me the trophies and we'll pull you out! Pass! دوای کەمتر لە سێ ساڵ و بەچەند جیاوازییەکی کەم ئەم ڕووداوانە بوون بە ڕاستەقینە و دووبارە دەتوانین بڵێین سیمپسۆنەکان پێشبینیەکەیان ڕاست دەرچوو. و ئەم زنجیرە ئەنیمەیشنە پێشبینی بۆ زۆر شتی تر کردووە کە دواتر لە ڕاستیدا ڕوویانداوە. و لە ساڵی 1996 لە یەکێک لە ئەڵقەکاندا پێشبینیان بۆ ڕوودانی شەڕ کردبوو لە وڵاتی سوریادا وەکو دەبینن لە قەد دەرگای ئۆتۆمبێلی جەنگەکە وێنەی ئاڵای سوریای پێوەیە و هەروەها پێشبینی بوون بە سەرۆکی دۆناڵد ترەمپ و باراک ئۆبامایان کردبوو. هەروەها لە یەکێک لە ئەڵقەکاندا پێشبینیان بۆ ڕووداوەکانی یانزەی سێپتەمبەر کردبوو بەهۆی ئەو ڕۆژنامەی کە بەدەستی لیزا سیمپسۆنەوەیە و هەروەها پێشبینی ئەوەیانش کردبوو کە کۆمپانیای فۆکس دەبێتە موڵکی کۆمپانیای واڵت دێزنی و هەروەها پێشبینی زۆر ڕووداوی تریشیان کردبوو بۆ نمونە پێشبینی ئەوەشیان کردبوو کە نەیماڕ لە ساڵی 2014 لە یاری جامی جیهانی تووشی پێکان دەبێت و دواتر ئەڵمانیا دەیباتەوە و پێشبینیان بۆ زۆر شتی تر کردووە ناتوانم هەمووی لە ئێستادا باس بکەم بەڵام ئەگەر دەتانەوێت لە ڤیدیۆیەکی تایبەتیدا باسی هەمووی دەکەم لە کۆمێنتی ئەم ڤیدیۆیەدا بۆمانی بنووسن. وە لە کۆتاییدا دەمەوێت ئەوە بڵێم تەنها خودای گەورە عیلم غەیبی پێیە وە هەر ئەویش دەزانێت کە چیمان لێ بەسەر دێت. وە زۆر زۆر سوپاستان دەکەم کە تا ئێستا بینەری ڤیدۆکەم بوون ئەگەر ڤیدۆکەمتان بەدڵ بوو ئەوا ڵایکی ئەم ڤیدۆیەم بۆ بکەن و هەروەها share ی بکەن لەگەڵ هاوڕێکانتاندا. وە لە بیرشتان نەچێت subscribe ی کەناڵەکەم بکەن و هەروەها زەنگۆڵی تەنیشت subscribe ەکەشەوە چالاک بکەن بۆ ئەوەی ڤیدۆکانتان بە ئاگادار کردنەوە پێ بگا وە ئەگەر هەر ڕاو پێشنیارێک یاخود بیرۆکەی ڤیدۆیەکتان بۆ کەناڵەکەم هەیە ئەوا هەموویمان لە comment بۆ بنوسە وە ان شاء اللە بە زووترین کات وەڵامتان دەدەمەوە وە دووبارە سوپاستان دەکەم بۆ تەماشا کردنی ڤیدۆکەم تا ڤیدۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خوا بن.